سڵاوتان لێبێ خۆشەویستان، خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان ئابم. یەک دوو ڕۆژە پێمان ناوەتە یەکەم ڕۆژی وەرزی هاوینەوە. بەرنامەی ئەمجارەمان تایبەتەکەین بە وەرزی هاوین، بزانین هاوڵاتیان یان ئەو کەسانی کە ئەندوێنین لەگەڵ ناوهێنانی وەرزی هاوینا یەکەم شت چیان بە بیردا دێ و چ شتێکی هاوینیان زۆر بەلاوە خۆشە. وەکو زانین وەرزی هاوین لەگەڵ ئەوەی کۆمەڵێک شتی بێزارکەری هەیە، وەکو گەرما، وەکو یەک کارەبایی، وەکو هەندێ لەم حاڵەتانە، هەندێ مواسەفاتی باشیشی هەیە، وەکو بوونی جۆرەها میوەی بەلەزەت، کۆمەڵێ لە میوە زۆر خۆشەکان لە وەرزی هاوینا پێگەن. ئەمانەم چەند پرسیارێکی تر لە هاوڵاتیان ئەکەین لەسەر وەرزی هاوین، بزانین چیمان پێڵێن، ئێوەش لەگەڵمانا بن. وەڵایی گەرمایەکی زۆرە تا بڵێی جەو ناخۆشە. هاوین وەڵای بەس لەم وڵاتەیا ناخۆشە. ئەوەی کە لای من ئیستفادەی هەبێ و ئیستفادەی هەبێ بۆ ئەو کاتە شوتی شتێکی زۆر چاکە و ئیستفادەشی هەیە. بۆ نمونە کابرا ئێستا بڵێن زستانە نەوتی پێ ناکڕێ کەسابەتی نیە ئیش و کار نیە ئەی هاوینیش هەر کوا نە کارەبا هەیە نە کەسابەت هەیە فەرقی چیە؟ هاوین چونکە خەڵک ئەتوانێت لە کەش و هەوا خەوێ لە دەرۆ خەوێت، بەڵام لە زمسانە بەرگ و جلی فەقیر ئەدڕێ، چون فەقیر هەیە خانووی نییە، هەیە ماڵی نییە، هەیە بێ هێلانە ئەبێ. بڵێم زەردبوونی تەبیعەت و ئەو وەختە گەرمای زۆر و. لە وەرزی هاوینیشا ئەبێ ماڵی ئێمە شوتی لێ نەبڕێ. هەموو شتێکی خۆشە هاوین، نازانم من هاوینم زۆر زۆر پێ خۆشە وەک لە زستان. هاوین وەڵای بەس لەم وڵاتەیا ناخۆشە. بۆچی ناخۆشە؟ نە زستانەکەی زستانە نە هاوینەکەی هاوینە. هاوین چ شتێکی زۆر ناخۆشە بەلاتەوە پێ بێزارە بی؟ گەرماکەی. ئێستا وەتا ئێمە حاڵی حازر لە ئیشەی. لاشتان ساغ بێ، بەڵام ئێوە پیاوی پاک و خاوێنی ناسراون کە جێگای ڕێز و تەقدیرن، زۆر بە ڕێزەوە خەڵک سەیرتان ئەکا. لەناو هاوینە کۆمەڵی میوەیشمان هەیە، یانی زۆربەی میوە خۆشەکان لە هاوینا پێ ئەگەن. لەناو میوەکانی هاوین چ میوەیەکیانە زۆر پێ خۆشە و زۆرەی خۆی؟ شووتی. شووتیت پێ خۆشە؟ بەڵێ. چ شتێکی خۆشە شووتی؟ فێنکاییەک بە دڵ و دەروون و جیسمی و ئینسانایەت جا بیشی خەیتە سەلاجەوە خۆشتریش. نرخەکەیشی باشە یانی زۆر گران نییە وایە؟ بە تاکید. باشە کاکەی فەلاح شعرێکی هەیە لە بەشێکیا باس لەوە کا ئەڵێ وەرزێکی بێ ئازارم جلوبەرگی هەژارم، مەبەستی چییە لەوەی کە ئەڵێ جلوبەرگی هەژارم؟ بۆ نمونە من ئەم جلەم لەبەرە، هەژارێکیش یانی لە خوار منەوە ئەم جلە لەبەرەکە، بەڵام زستانەکە تۆ ئەیبینی یەکێکی دەوڵەمەند قاپوتێکی گرانبەها ئەکڕێ، لەوانەیە ڕەنگە فەقیرەکە نەتوانێ ئەوە بکڕێ. واتە لە هاوینا جلوبەرگی هەژار و دەوڵەمەند وەکو یەکە. بینیویشمانە و ئەشی بینین، فەقیری وا هەیە تەنها یەک قەمیسی لەبەرە بە جلەی زستانە. یانی لەگەڵ دەوڵەمەنەکە جیاوازیان نییە لە هاوینا. لە هاوینا نا، بەس لە زستانا ئیتر دەوڵەمەند و فەقیر دەرەکەوێ. باشە لەگەڵ بێ کارەباییا وەزعی چۆنە هاوین؟ بێ کارەبا هەر باس ناکرێ. ناخۆشە بێ کارەبا. بە تەئکید. بۆ نمونە جاری وایە لە ئێوارەیە ئەبڕێت ئیتر زۆر ناخۆشە. یەکسەر ئەڵێی پەرەمێزە پێتەوەنێنەوە نەگەر. ڕیدە فریا ناگەوێ ئیتر پانکەکە ژەوار هیچ مۆدی نەماوە. دەستان خۆش بێ. زۆر بەڕێزی. سڵاو لە تۆش. سڵاو لە تۆش. باشی؟ سەلامەندیە. تۆ کە هاوین باسی هاوین ئەکەن یەکەم شت بە بیرتا دێ لە هاوینا چیە؟ وەڵایی گەرمایەکی زۆرە تا بڵێی جەو ناخۆشە بەس رەوشە کارێکی سروشتی خوای گەورەیە یانی هیچ ئینکاریەک لەوە ناکرێ بەڵام وەکو خۆشی و ناخۆشیەکەی نابێ بە هیچ کامیان بڵێین ناخۆش نە بە زستان نە بە هاوین. باشە بەعام وەرزی هاوین لای تۆ وەرزێکی چۆنە یانی لەناو ئەو وەرزانەی کە هەمانە هاوین ئەگەر ڕێژەی 100 نمرەی پێ بدەیت تۆ چەنی بۆ دانێ؟ من لە سا بۆ خۆشیەکەی. بۆ خۆشی و بۆ هەموو مواسەفاتەکانیان. بۆ هاوین بەلای منەوە وەکو پێم وتی هەر چوار وەرزەکە هەر هەمووی خۆشە و چونکە ئەوە خوای گەورە خۆی دایناوە بەهایەکی خۆی هەیە و یانی بگرە لە زۆربەی وڵاتان وڵاتی خۆمان خۆشترە. جوانە یانی هیچ گلەیت لێ نییە لە. نا نا وەکو گلەیی لە هیچ نەک لە وەرزی هاوین لە هیچ وەرزێک گلەییم نییە چونکە کارێک ئیشی خوای گەورە بێ نابێ ئینسان گلەیی لێ بکا ئەمە یەک دووەمیش وڵاتی خۆمان لە زۆربەی وڵاتان خۆشترە چونکە وڵاتی وایە بە مانگ خۆر نابینی یا بە دوو مانگ خۆر نابینی هایشە هەر بە دایم چەند کیشوەر و شتەیە هەر شەوە. یەعنی ئەوە لەگەڵ وڵاتی خۆمانا بەراورد کەی وڵاتی خۆمان زۆر خۆشترە تۆ هاوینەکەی بچۆ کەسێک لەم وڵاتە ئەڕواتە ئەوروپا سەیرەکەی بە ماوەی مانگێ دوان توک بەسەریەوە نامێنێ وایە بەڵام لە وڵاتی خۆمانا هەر چوار وەرزەکەی بۆ داناوی خوای گەورە بێ سوپاسی خوای گەورەی لەسەر بکەی. وەڵاهی ڕاست دەکەی من کۆمەڵێک خزم و کەسوکارمان کە لە دەرەوە یەنەوە ئەڵێن خۆرەکەی زۆر خۆشە یانی ئەوەی هەندێک جار خۆمان پێمان ناخۆشە بەڵام ئەوان لای ئەوان زۆریان پێ خۆشە ئەڵێن زۆر زۆر خۆرەکەی خۆشترە خۆشە. ئەگەر خۆشمان واقیعی بیرکەینەوە بەس هەنێ خزمەگوزاری و ئەو شتانە ئاخ وا بوو بکرایە پێویست بێ نەکراوە ئەوە خەمساردی ڕاستەوخۆی حکومەتە و نایکەن. باشە لەنا ئەو میوانەی کە لە هاوین پێگەن چ میوەیەکت زۆر پێ خۆشە؟ وەڵایی خۆشە هەموو میوەکان خۆشە یانی هیچ میوەیەکیان کابرا وتی گلەیی لێ ناکرێ بەڵام شوتی و تر ترێ و ئەوان لە هەمووی خۆشترن. باسی هاوین ئەکرێ تۆ یەکەم شت بە بیرتا دێ چیە؟ وەڵایی هەر وەکو ساڵانی کە و ساڵ هەیە گەرمە و ساڵ هەیە جەو خۆشە و ساڵ هەیە کابرا کوردە و تەنی کارەبا نیە و میلەتە فەوتاوە بە دەست بێ کارەبایی و. یانی کارەبا و گەرماکە یەکەم شتە کە بیرتا دێ؟ بەڵێ. باشە کاکەی فەلاح شعرێکی هەیە ئەڵێ وەرزێکی بێ ئازارم باسی هاوینەکە وەرزێکی بێ ئازارم جل و بەرگی هەژارم مەبەستی چی بووە لەمە؟ مەبەستی ئەوە بووە بە هەموو شێوە بێ فەقیری دارە ئەکا وەک بەڵێ لە هاوینا وەکو زستانەکە نییە زستانەکە کابرا کارەبایەوێ هیتەرێوێ بڵێن زۆپایەوێ نەوتێوێ جل و بەرگی گەرمێوێ وایە وانە؟ بەس هەچی چۆنێ بێ هاوینەکە مەهما کانە هەچێ بێ ئیدارە ئەکا ژیانەکەی بڵێن بەردەوام ئەبێ. وایە یانی پێویستی بە جلوبەرگی قایم نییە بە جلوبەرگێکی ئاسایی. نا مەهما کانە هەچیەک بێ ئەتوانێ بە کراسێک و بە شەرواڵێک یان بە پانتۆڵک و کراسێکەوە ئیدارە بکا ژیانەکە بەرێتە سەر. هاوین لە پاڵ ئەو گەرمایە کۆمەڵێکی زۆر میوە و میوە زۆر خۆشەکان لە هاوینشا پێ ئەگەن کۆمەڵێکی زۆر میوەی بەلەزەتی تیایە لە ناو ئەو میوانەی هاوینا چ شتێکی لای تۆ زۆر بەلەزەتە زۆر ئەیخۆیت؟ ئەوەی کە لای من ئیستفادەی هەبێ و ئیستفادەی هەبێ بۆ ئەو کاتە شوتی شتێکی زۆر چاکە و ئیستفادەشی هەیە. زۆر باشە هاوین کە دێتە پێشەوە لە وڵاتی خۆمان بە تایبەتی هەرێمی کوردستان یەکسەر کارەبا وەزعی باش نابێ بێ کارەبایی بێ کارەبایی نابێتە هۆی بێزارکردنە لە هاوینە؟ بەڵێ وایە پێڵێن وڵاتی قەزاو قەدەر بە ساقە ئەمە ئێرە. لە وڵاتانی کە هەموو بەرنامەیکیان هەیە بۆ هاوین بۆ زستان بەرنامەیان هەیە لێرە چونکە وڵاتی قەزا و قەدەرە هیچ بەرنامەیەک نیە خوای با بەڕێوە وەلحاسڵ. تۆ کە باسی هاوین ئەکرێت چ شتێکی یەکەم شت بە بیری تۆ ئەیەت لەو شتانەی کە لە هاوینا هەن؟ بڵێن سەرەتا بڵێن ئەگەر وەڵا هەر میوە و ئەو شتانە بە بیر دێ. بەڵێ. لەناو ئەو میوانەی هاوینا چ چیت زۆر پێ خۆشە؟ وەڵا هەر ترێ و. ترێت پێ خۆشە؟ بەڵێ بەڵێ. ئەی بینی لەگەڵ شوتیا چۆن؟ وەڵای باشم بەڵێ بەڵێ بەڵێ. باشە کاکەی فەلاح لە شعرێکا باس لەوە کا کە ئەڵێ هاوین جلوبەرگی هەژارە مەبەستی چیە لەوە؟ وەڵای خۆی ئەڵێن هاوین ماڵی فەقیرە بەس بەخوا فەقیر لە هەر چوار وەرزەکە بوو هەر چوار فەسڵەکە هیچ وەرزێکی بۆ نا بەخوا بۆچی ئەی هاوین کوای فەقیرە مەبەستیان چی بوو ئێستا کە ئەڵێن هاوین ڕۆیی بۆ نمونە جلوبەرگی فەقیر دڕاوە مەبەستیان لەوە چیە؟ بۆ نمونە کابرا ئێستا بڵێن زستانە نەوتی پێ ناکڕێ کەسابەتی نییە ئیش و کار نییە ئەی هاوینیش هەر کوا نە کارەبا هەیە نە کەسابەت هەیە فەرقی چییە؟ هیچ فەرقی کارەبایی چی هەیە لە وڵاتی خۆمان لە هاوین؟ هەر زۆر زۆر هەموو هاوینێک کێشەی کارەبا وایە. هاوین بە هاوین خراپە بێ. باشە بۆچی هاوین کە باسی گەرماکە یەکرێ یەکسەر خەڵک بێ کارەبایی یەت بە بیرە ئەمە بۆتە عادەت لای خۆمان یان قەت هەبووە لە لایەن پێوی تۆ تەمەنی لە ئێمە زیاترە هاوینان کارەبای مەزبوط درابێ؟ من 40 ساڵم نەمدیوە کارەبا بە مەزبوطی 40 ناوەڵا قەت قەت نەمدیوە. دەمێکە کارەبا هەر چاک نەبوو لە هاوینان. هەر چاک نەبووە قەت نەمدیوە کارەبا. باشە قەت ئیشی جوتیاری و فەلاحەتان کردووە ئێوە لە هاوینا دروێنە؟ بەڵێ بەڵێ. ناخۆش نەبووە دروێنەکردن لە هاوینا بەو بەو گەرمایە و بەو حاڵەتە؟ وەڵایی ناخۆش بووە بەس ئیتر چار نییە ئەڵێی چی. ئەرەڵا من 96 و 7 و 8 و ئاو بەخۆم دەستکەنم کردووە لای داری کەلیوانە. زۆر ناخۆشە ئەڵێ نا ئیشێکی زۆر قورسە. بەڵێ بەس چار نییە ئیتر ژیان وایە. ئارە وەڵا وەڵا ئیش نەماوە نەمکردبێ. بەڵێ بەڵێ. وەڵایی گەرمایەکی زۆرە تا بڵێی جەو ناخۆشە. هاوین وای بەس لەم وڵاتەیا ناخۆشە. ئەوەی کە لای من ئیستفادەی هەبێ و ئیستفادەی هەبێ بۆ ئەو کاتە شوتی شتێکی زۆر چاکە و ئیستفادەشی هەیە. بۆ نمونە کابرا ئێستا بڵێن زستانە نەوتی پێ ناکڕێ کەسابەتی نیە ئیش و کار نیە ئەی هاوینیش هەر کوا؟ نە کارەبا هەیە نە کەسابەت هەیە فەرقی چیە؟ هاوین چونکە خەڵک ئەتوانێت لە کەش و هەوا خەوێت لە دەرۆ خەوێت بەڵام لە زمسانە بەرگ و جلی فەقیر ئەدڕێت چون فەقیر هەیە خانووی نییە هەیە ماڵی نییە هەیە بێ هێلانە ئەبی. بڵێم زەردبوونی تەبیعەت و ئەو وەختە گەرمای زۆر و. لە وەرزی هاوینیشا ئەبێ ماڵی ئێمە شووتی لێ نەبڕێ. هەموو شتێکی خۆشە هاوین نازانم من هاوینم زۆر زۆر پێ خۆشترە وەک لە زستان. وەڵایی لە خوا بەزیاد بێ زۆر باشین زۆر گەرمە خۆشە فەسڵێکی خۆشە بەڵام هەوا زۆر گەرمە لێرە. ئەرەوەڵا. خەڵکی کوێن خۆتان؟ وەڵایی من خەڵکی مەریوانم. ئەرەوەڵا. مەریوان پێم وایە فێنکترە لە شوێنەکانی. خۆشە مەریوان ئەرەوەڵا زۆر خۆشە فێنکە هەوای زۆر خۆشە مەریوان شارێکی زۆر خۆشە. کە باسی هاوین ئەکرێ یەکەم شت بە بیری تۆ ئەبێ چیە؟ یانی چ شتێک یەکسەر بیرت ئەکەوێتەوە؟ وەڵایی زەرد بوونی گیاکانم بەلاوە زۆر جوانە وەکو هەوا گەرم ئاوا ئەوانمە پێ بیریەتۆ. باشە لەگەڵ میوەکانی هاوینە چ شتێکت زۆر پێ خۆشە؟ وەڵا من گێلاسم زۆر بەلاوە خۆشە ئەرەوەڵا. لە مەریوان گێلاسی جوانیش هەیە ها؟ ئەرەوەڵا هەیە لەخوا بەزیابێ هەموو شتێ هەیە. باشە لێرە نازانم تا چەند ئاگەداری کە وەرزی هاوین هات یەکسەر کارەبا وەزی باش نابێ لە مەریوان وازی کارەبا چۆنە؟ هەموو شتێکمان هەیە لەخوا بەزیابێ کارەبا عەسڵەن هەر نابڕێ هەموو شتێ حەسەن سبلێت هەمووشە هەمیشە ڕۆشنە وەلی لێرە وانە لێرە ئەڕوا سەعاتێ ئەڕوا دوان سیان. باشە هاوینی سلێمانیت بینیوە؟ هاوینی سلێمانی ئێشتا ئەمساڵ یەکەم جارمە بەڵام ئەڵێن زۆر گەرمە ئیتر نازانم جارێ ئەڵێن دووسە ڕۆژێ تر قەرارە ئەوە هەوا گەرم بێت. قەرارە؟ باشە بۆچی ئەڵێن هاوین جلوبەرگی هەژارانەیە؟ هاوین چونکە خەڵک ئەتوانێت لە کەش و هەوا خەوێت لە دەرۆ خەوێت بەڵام لە زمسانە بەرگ و جلی فەقیر ئەدڕێت چون فەقیر هەیە خانووی نییە هەیە ماڵی نییە هەیە بێ هێلانە ئەبی ئەوە ئەوەیە. باشە تۆ کە باسی هاوین ئەکرێ چ شتێک بە بیری تۆ ئایەت کە وتیان وەرزی هاوینە چی بە بیرت ئایەت؟ وەڵا بڵێم زەردبوونی تەبیعەت و ئەو وەختە گەرمای زۆر و. لای ئێمە کە هاوین زۆرتر مەداریسەکان لە فەسڵی هاوینە ئیتر هینە بن چی پێی تا عوتڵە بن زۆرتر هەر بە هیوای مناڵیەوە هەر لە بیری تەعتیلیەکەی هاوینانی. با یەکسەر پشووی هاوین بە بیرتانە. باشە ئێوەش بۆ خۆتان خەڵکی مەریوان وایە؟ هاوینی ئێرەت پێ خۆشە یا ئی مەریوان؟ مەریوان شتێترە. مەریوان خۆشترە؟ بۆچی؟ خاسی ئیسە ئێوە کە خەڵکی سلێمانین بڵێن 100% کە بێنە مەریوان هەر هاوینی سلێمانیتان پێخۆشە ئێمە ژەر ئەو حیسی وەتەن پەرستی ئەو حیسی بڵین نەتەوەیە کە هەمانە هەر بۆ لای مەریوان چوو بیرەوەریەکانمان بیرەوەری مناڵیمان هەموو شتێکمان لە هی مەریوان یادگاریەکانی مناڵیتان لە مەریوان باشە لە ناو میوەکانی هاوین ئەو میوانەی کە لە هاوین پێکن چ میوەیەکت زۆر پێ خۆشە؟ هاوڕێکەم گێلاس. بەڵێ. ڕێکەوتون هەردووکتان گێلاس بێ یان شتی تر؟ هەموو شتێک ئێمە لەسەر گێلاس زۆر تەفاوممان هەیە بە یەکەوە. بەس نازانم مەریوان هاتبێتی یانە خەیارێکی زۆر جوانێکی هەیە هاوینان خەیاری هەر مەحەلی بڵێن مەریوانە تایبەت بە مەریوانە. باش ئەی ترۆزیت خۆش نییە بەلاتەوە؟ وەڵا من خۆش نییە بەلام و بەس هەیە لەوێ زۆر هەیە. دوێنێ یەکەم ڕۆژی هاوین بوو. بەڵێ. کە باسی هاوین ئەکرێت تۆ چ شتێک بە بیرتا دێ یەکسەر؟ وەڵاهی چ شتێ وە بیرم ئەتێ وەڵاهی خۆشی و ناخۆشی و هەموو شتی. هەموو شتێکت بەسەر هاتووە لە هاوین؟ ئای چیارە وەڵا. باشە لە هاوینا کۆمەڵێک لە میوە زۆر خۆشەکان پێگەن. بەڵێ. لە ناو میوانەی هاوینا کامیان زۆر بەلای تۆوە خۆشە؟ وەڵا هەنجیر. هەنجیر. بەڵێ. لە کوێ؟ هەنجیری چ مەنتیقەیەکی کوردستان زۆر بەلەزەتە؟ وەڵا سەردەق خۆشە. سەردەق. بیستومە ئەڵێ هەنجیرەکەی بەناوبانگە. زەمین خۆشە، هەموو شوێنەکان خۆشە. باشە لەگەڵ هاتنی هاوینا ئیتر بێکارەباییش دەست پێکا لای خۆمان. بەڵێ. ئەو بێکارەبایە بێزارت ناکات؟ وەڵا ئەی من پێشمەرگەم قەت کارەبای بێزارم ناکا. پێشمەرگە بووی؟ ئارە وەڵا. لە کوێ؟ وەڵا ئەی لە هەموو شوێنی. احتیادیە گەرماوی و سەرمای ئەوە ئیتر کارەبا نەیە خۆ چی بکەی. یانی ئەوەی پێشمەرگایەتی کردبێ ئەوەنە سەختێتی دیوە تر گەرما تەبیع بۆتە. احتیادی لەبەر ئەو خۆرە خۆی نەحتیادی. ئارە وەڵا ئا. باشە بۆچی لە کوردەواریا ئەڵێن هاوین جلوبەرگی هەژارە؟ دێ کورد خۆ هاوی هەژار نە هاوینی هەیە نە زستانی هەیە. بۆ؟ ئەی فەقیر هەر فەقیر. ئێ گەرمای هاوین لێدا زستانیش سەرمای هاوی زستانی دێت. باشە بۆ خۆ لە دەوڵەمەنیشەدا فەرقی چیە باس بۆچی وەڵای دەوڵەمەنەکان هەیە من چوومە ماڵێ نییە بەتانێکیان داوام حەنەیە و سۆبێکی گەرمیان لە برا دانیا و ئەوە کەی ئەوەیە دۆ فەقیر ئێمە حتا پیر بین ئیشەکەی هەتا پیر بوون کارەکەن. ئیوە نییە. باشە بۆ فەقیر دایمە ئاوایە بۆ یانی ئەبێ ژیانی. تۆ خۆت زانی مامۆستایەکی بوو چۆن فەقیر وانی. باشە تۆش فەقیری؟ ناوەڵا لە سایەی خوا و. باشە الحمدللە سوپاس بۆ خوا. قوربانی تۆ. باشە بۆچی کە وتویانە کە هاوین ڕۆیی ئیتر جلوبەرگی فەقیر ئەدڕێ یان با بڵێن جلوبەرگی فەقیر دڕا مەبەستیان لەوە چییە؟ بۆچی فەقیر ئەبەسترێ بە هاوینەوە بە حساب هاوینی پێ خۆشترە؟ ئەزانی چۆنە ئەو ساوگە ئیسا نییە ئیسا ئیش نەکەی ناژی. جاران تۆ حیوانێک بوو شتێک بوو وڵاخ بوو بەرێ بەری حیوانەکانەوە فرۆ یا شتێکە کرد ئیسا چیەکە ئیش نەکەی ناژی ئەوانە. باسی وەرزی هاوین ئەکرێ یەکەم شت چیت بە بیرا دێتەوە؟ کەڵێنەوە هاوین هات. مەبەستت چییە نازانم. هاوین کە دێ وەرزی هاوین سە دوێنێ یەکەم ڕۆژی هاوین بوو کۆمەڵێ مواسەفاتی هەیە گەرمای هەیە لێرە بێ کارەبایی هەیە لەولاوە کۆمەڵی میوەی خۆشی هەیە وەرزی دروێنەیە پشووی قوتابخانەیە کۆمەڵی مواسەفاتی هەیە تۆ کە وتیانەوە هاوینە یەکسەر چی بە خەیاڵت هەیە؟ وەکو من وەکو لای خۆم پشووم بە بیریەتەوە سەرەتای کە پشوو دەست پێکا وەرزشی وەرزشی نوێبوونەوەیە وەرزشی چۆڵی پێگەیشتنی کۆمەڵێک میوە و باشە لەناو میوانە چیت زۆر پێ خۆش؟ میوەکانی هاوین ترێ شوتی قۆخ و ئەم هەڵوژە و ئەم بابەتانەی کە لە هاوینا هەیە. باشە کاکەی فەلاح وتویەتی هاوین جلوبەرگی هەژارە مەبەستی چی بۆ لەم؟ مەبەستی لەوە بۆ هاوین وەرزێکە پێویستە بە کۆمەڵێ شت نییە بەڵام زستان وەرزێکە پێویستە بە خۆ گەرمکردنەوە هەیە پێویستە بە جلی گەرم هەیە بەڵام لە هاوین ئەگەر ئەو وەسایلانەش نەبێت ئەتوانی بژیت بەڵێ ژیان هەر ئەتوانی بەڕێوە بەڵام لە زستانە ناتوانی. ئەڵێ وەرزێکی بێ ئازارم جل و بەرگی هەژارم مەبەستی چیە لە هاوین؟ وەڵای هاوین بۆ هەژار بۆ فەقیر خۆشە یانی فەسڵێکی خۆشە و. جیاوازی چیە لەگەڵ وەرزەکانی ترا بۆ فەقیر؟ وەڵای جیاوازی ئەوەیە کابرا ئەتوانی لە هەر شوێنێ دانیشی وەکو ماڵی خۆت وایە و شەو ئەتوانی لە دەرەوە بخەوی و فەرقی زۆرە. بەڵام لە وەرزی زستانە پێویستی بە مەسروفی زیاتر. کردنەوە هەیە و بەڵێ پێویستی بە هەموو شتێک هەیە. باشە تۆ کە باسی هاوین ئەکرێ لەو شتانەی کە لە هاوینا هەیە یەکسەر چیت بە بیرا دێ و چەنێک حەزت بە وەرزی هاوین هەیە؟ وەڵا هاوین فەسڵێکی خۆشە بۆ نمونە سەیرەکەی لە هاوینا ئەم هەموو میوە خۆشە پێگا و بە هینی هاوین پێگا بە هەق ئارامە. چیت پێ خۆشە لە ناو ئەو میوانەی هاوین چ میوەیەک زار زیاتر لا خۆشە؟ هەموو میوەیەکی خۆشە. خۆشە هەموو؟ ئارە وەڵا. باشە بەینێ لەگەڵ هەنجیرا چۆنە هەنجیر و شووتی؟ وەڵا هەنجیریش خراپ نییە بەڵام ئیتر ئێمە نەخۆشی شەکرەمان هەیە بۆ ئێمە زۆر چاک نییە بیخۆین. بەداخەوە. ئارە وەڵا. باشە حەزەکەم وەکو ئەوەی کە ئەو حاڵەتە دەیە تەبەن زۆربەی ئەو شتانی کە شیرینی ناتوانین بیخۆین تا چەندێک قەدری ئەو نیعمەتانە بزانین کە ئەو کەسانی کە تووشی ئەو نەخۆشیە نەبوون هێشتا. وەڵایی ئەو میوانە هەمووی میوەیەک ڤیتامیناتی تایبەتی خۆی تیایە و تەبان میوەیەکی زۆر خۆشە هەموو میوەیەک تامێکی تایبەتی خۆی هەیە. هاوین دوێنێ دەستی پێکرد یەکەم ڕۆژی هاوین بوو هاوین تا چەند پێ خۆشە؟ وەڵایی زۆرم پێم خۆشە. هاوین پێ خۆشە؟ بەڵێ. چ شتێکی هاوین زۆر لای تۆ خۆشە لەو شتانەی لە هاوینا هەن؟ وەڵایی نە سەرما هەیە و نە حیش هەیە و نە شێ و. باشە بۆچی ئەڵێن هاوین وەرزی هەژارانە مەبەستیان چیە لە. وەرزی هەژاران یانی بەری فەقیرە یانی تۆ یەک تاس ئەگەڕی ئیتر تەواو تۆ لە زستانە قەمسەرە بلوز شۆخە هەموو شتێک لەبەرتە هێشتا سەرماتە. یانی پارەی ئەوێت لە زستانە بەڵام هاوین بێ پارە ئیدارە. ئەرێ بێ پارە یانی فەقیرە بەری فەقیرە ئەرێ وەڵا. باشە لەناو ئەو میوانەی کە لە هاوینا پێ ئەگەن چ میوەیەکیان زۆر لا خۆشە تۆ؟ وەڵایی هەنجیرە و ترێیە و قۆقە و هەموو شتی میوەکان زۆر خۆشترە. باشە هەنجیری چ مەنتیقەیەکی کوردستان زۆر بەلەزەتە؟ دەوری هەورامان و هەڵەبجە شەهید و ئەوانە خۆشترە. بەڵێ ئەوە خۆشترە. باشە کە باسی هاوین ئەکرێ وەرزی دروێنەیە وەرزی کۆکردنەوەی دانەوێڵە ئەومانەیە قەت پێشتر لە هاوینا دروێنەت کردووە؟ ناوەڵا بەس تایسن یعنی. یعنی نەمکردووە بەس خۆم کابراکی فەلاحم تێتام گرتووە. یانی خۆت نەتکردووە بەس. تێتام گرتووە کرێکارەکەی ئیشی بۆ کردم بە 50,000 و بەوانە. باشە بەڵام بۆ خۆت مادەم فەلاحبی هەر ماندوو بووی پێوە. هەمە ماندوو بووم هەمە ماندوو بووم. وەڵایی گەرمایەکی زۆرە تا بڵێی جەو ناخۆشە. هاوین وای بەس لەم وڵاتەیا ناخۆشە. ئەوەی کە لای من ئیسفادەی هەبێ و ئیسفادەی هەبێ بۆ ئەو کاتە شوتی شتێکی زۆر چاکە و ئیسفادەشی هەیە. بۆ نمونە کابرا ئێستا بڵێن زستانە نەوتی پێ ناکڕێ کەسابەتی نیە ئیش و کار نیە ئەی هاوینیش هەر کوا نە کارەبا هەیە نە کەسابەت هەیە فەرقی چیە؟ هاوین چونکە خەڵک ئەتوانێت لە کەش و هەوا خەوێ لە دەرۆ خەوێت بەڵام لە زمسانە بەرگ و جلی فەقیر ئەدڕێت چون فەقیر هەیە خانووی نییە هەیە ماڵی نییە هەیە بێ هێلانە ئەبێ. بڵێم زەردبوونی تەبیعەت و ئەو وەختە گەرمای زۆر و. لە وەرزی هاوینیشا ئەبێ ماڵی ئێمە شوتی لێ نەبڕێ. هەموو شتێکی خۆشە هاوین نازانم من هاوینم زۆر زۆر پێ خۆشە وەک لە زستان. ئەوە دوێنێ 21 ی شەش بوو یەکەم ڕۆژی وەرزی هاوین بوو تۆ کە هاوین دێ یەکەم شت بە بیرتا دێ یان بیرت ئەکەوێتەوە چیە؟ وەڵا بڵێم چی هیچ شتێکی وا تایبەت نایە بە بیرمەوە. ئەزانم وەکو شتی شەخسی ناڵێم بەس ئەوەی ئەو شتانەی کە تایبەتن بە وەرزی هاوینەوە چ شتێکی هاوین یانی یەکسەر بە بیرتا دێ کە ناوی هاوینیان برد؟ وەڵا جەوێکی خۆش بۆ سەیران و میوە هات و. پێت خۆشە هاوین؟ بەڵێ بەڵێ. باشە لەناو تەمەن زۆربە میوەکان وەکو چ لەناو هاوینا پێگەن چ میوەیەکت زۆر پێ خۆشە بۆ هاوین؟ بە قەیسی شووتی کاڵەک. شووتی ناوبانگی زۆر گەورەی هەیە لەناو کوردا. بەڵێ بەڵێ شووتی میوەیەکی تایبەتی هاوینە. پێت خۆشە شووتی؟ بەڵێ زۆر. زۆر باشە لەگەڵ ئەم شتە باشانەی هاوین لە پاڵیشیا بێکارەبایی و گەرما و ئەم جۆرە شتانەمان هەیە بە شتێک چ شتێک لەمانە زۆر بێزارەبی لە هاوینە؟ وەڵا بێکارەبایی و جای وایە ئاو و. بەڵێ بەڵێ لە هاوینا بێ ئاویش ڕۆیە جای وایە پێنج ڕۆژ جارێ ئاو نایەتەوە. باشە کاکەی فەلاح شیعرێکی هەیە باس لەوە کە ئەڵێ لە یەکێ لە دێڕەکانی ئەڵێ وەرزێکی بێ ئازارم جل و بەرگی هەژارم مەبەستی لەمە چییە؟ مەبەستی لە هاوینی بۆ چینی هەژار وەمانەیە کە بە هەر شێوەیە بێ ئەتوانن بژین یانی بە تایبەتی وەرزێکی فەقیرە. لە چ شارێکی ئێرانی؟ سنەیم. سنە. وەرزی هاوین لە سنە چۆنە؟ ئایا گەرماکەی وەکو گەرمای ئێرە ئاوا بەرزە؟ وەک گەرمای سلێمانی نییە وەڵا ئینە فێنکترێ. فێنکترە سنە؟ تەقریبەن. باشە لەناو هاوین ئەزانین کۆمەڵێک لە میوە خۆشەکان لە هاوینیا پێ ئەگەن. چ یەکێک لە میوەکانی هاوینت زۆر پێ خۆشە تۆ؟ ئێرە ئەوەندە نازانم شێڵانە ئێوە چی پێڵن قەیسی؟ قەیسی. قەیسیە و گێڵاس و پەڵاڵوکە و سێوە و ئەمانەیە. ئەوانەت پێ خۆشە؟ ئەی شووتی؟ شووتیش خراو نییە وەڵا شووتیش باش. باش ناڵێ کە کە. تویژە توێ سوورەیش هەیە. بەڵێ. ئەرێ وەڵا ئەوانە باش. باشە بۆچی کاکەی فەلاح لە شیعرا باس لەوە کە ئەڵێ هاوین جلوبەرگی هەژارە؟ هاوین جلوبەرگی هەژارە. فەسڵی فەقیرانەیە ئیتر. بۆچی فەقیرانە یان؟ دە ئیتر خەریکە مەردم خەریکە کشاوەرزی و کشت و کاڵ و ئەمانەیەن خۆ ئیشی تریان نییە. یانی خەریکی دانەوێڵە و کشت و کاڵن وایە؟ باشە دانەوێڵە کردن بە هاوینا بەو گەرمایە بێزارکەر نییە ناخۆش نییە؟ نەوەڵا بێزارکەر نییە زۆر خۆشیشە بۆ کەسێ وا ئیشی کشاوەرزیەکە و مەسەن باسی مەحسولاتی چی کشاوەرزیەکە وەڵا زۆر جوانە. خۆشە هاوینە؟ ئەرێ وەڵا خۆشە. باشە چەند سێت ئاو ئەفرۆشی لە هاوینە؟ وەڵا دوو کێس سێ کێسەوە. دوو کێس سێ کێس دەفرۆشی؟ باشە لە کوێ ئاوەکان سارد دەکەیتەوە؟ لەبەر ڕات لای بازارە. لەوێ بە ساردی هێنی فرۆشی؟ باشە هاوین ئاوی زیاترە فرۆشی لە وەرزەکانی تر؟ زانی هاوین چییە؟ هاوین فەسڵ فەسڵی هاوین ئەم فەسڵەیە کە ئێستا گەرما زیادەکە تۆ چی پێڵێ بە هاوین ئەڵێ چی؟ فەسڵ فەسڵی چی ئاخە؟ صيف و شتاء ربيع زۆر باشە هاوینت پێ خۆشە؟ فەسڵی هاوین خۆشە چ شتێکی خۆشە؟ والله هاوین هاوین بەگەرمە بەگەرم ئاو فرۆش ئاو فرۆشی دوێنێ یەکەم ڕۆژی هاوین بوو 21 ی مانگ کە وەرزی هاوین دێ یەکسەر تۆ چ شتێکە بەبیرا دێ؟ وەڵاهی ئەم ساڵ جیاواز لە ساڵەکانی پێشوو. ماشەڵا یانی کەش و هەوا گۆڕانکاریی بەسەرا هاتبوو جیاوازی نەیەش لە نێوان بەهار و زستان و تا ڕادەیەک یانی هاوین ئەتوانم بڵێمە تا ئەمڕۆش کە کۆتایی مانگی شەشە خەڵک هەر چاوەڕی بارانە. تۆزێ فێنکتر بوو لە هاوینەکانی تر. ئەمساڵ بزەبت فێنکتر بوو خۆشبەختانە ئەتوانم وا بڵێم یانی کۆمەڵێ ڕەنگە مەسروفاتی گەڕان بێتەوە بۆ خەڵک بە شێوەیەکی گشتی ساڵێکی زۆر تەڕ و تەمیز و خۆش و سەوز بوو یانی بوژانەوەیەکی پێوە بوو بارانە ئەتوانم بڵێم ڕەحمەتە. کە وەرزی هاوین دێ کۆمەڵێ زۆر میوەی خۆش پێگەن لەو میوانەی هاوین چ شتێکت زۆر پێ خۆشە و چی بۆ مناڵەکان زیاتر ئەبەیتەوە؟ من وەکو خۆم وەکو خۆم یانی لە دوو وەرزی ساڵا دوو میوە هەیە کە هەمیشە ئەبێ هەبێ لە ماڵا لە زستانە زۆر حەزمان لە میوەی هەنارە ئەبێ دایمە هەبێ و زۆر جار ینی بە سنوق و بەینی ژەی کڕم و لە وەرزی هاوینیشا ئەبێ ماڵی ئێمە شووتی لێ نەبڕێ. شوتی شوتی لای لای کورد ئەو دوو میوەی کە باست کرد زۆرینە و دوو میوەیان زۆر پێ خۆشە بەتایبەتی شوتی. شوتی میوەیەکی هاوینەیە ئەگەر تێبینی بکەیت و زۆر کەس لەوانەیە لە وەرزەکانی ترا ئەو میوانەی خواردبێ کە تایبەت نەبن بەو وەرزە بەڵام ئەو چێژەی لێ نەبینیوە. تۆ وەرە لە زستانا شووتی بخۆ هەم حەزت لێ نییە هەم ئەو تامەشی نییە وەک لە هاوینای خۆی. زۆر باشە با بچمە لای دایە. دایە کە باسی هاوین ئەکرێت لای تۆ یەکەم شت کە بە بیرت دێ یان بۆ نمونە ئەکەوێتە خەیاڵت لە باسکردنی هاوینا چ شتێکێتی؟ وەڵی هەمووی خۆشە یەکەم عوتڵەکەی کە دەوام نییە پشوەکەی ئیتر هەموو شتێکی خۆشە هاوین نازانم من هاوینم زۆر زۆر پێ خۆشە وەک لە زستان. ئێستا گەر هاوین نەبوایە و پشوو نەبوایە لەگەڵ مناڵەکان و عایلە نەتانەتوانی. نەوەڵا ناتوانی گەشت ناتوانی بکەی ناتوانی بچیتە دەرەوە هەموو شتێک دەوامەکە ڕێت لێگرێ بەڵام تر هاوین خۆشیەکی خۆی لە ڕاستە زستانیش خۆشی خۆی هەیە کاتی دەوام و ملتەزماتی بە دەوام و شتەوە بەڵام هاوینیش خۆشی خۆی هەیە. زۆر باشە کاکەی فەلاح لە شعرێکە باس لەوە کات کەوا هاوین جلوبەرگی هەژارە. مەبەستی چی بووە لەوە؟ لەبەرئەوەی مەسرەف کەمترە وەک لە زستان نییە ئیتر خۆشە ئەتوانی بە شتێکی بەسیت قەناعەت کەی بە تەماتەیەکی سوورۆ کراو بەڵام لە زستانا بێ خواردنەکان زیاتر گەرم و گوڕ بێ مەسرەفت زۆرترە نازم هاوین خۆ گەرم کردنەوەیشی ئەوێ و مەسرەفی زۆرترە. مەسرەفی زۆرترە بەڵام هاوین وانیە مەسرەفێکی کەمی هەیە. باشە تۆ لە میوەکانی هاوین چیت زۆر پێ خۆشە؟ وەڵایی بەعام هەمووی ئەخۆین یانی قەیسی قۆخ و قەیسی زۆرم حەز لێیە شووتی ئەو بە بەردەوامی حەزمان لێیەتی. لەگەڵ ئەم مواسەفاتە باشانەی هاوین شتێکیشی هەیە لێرە کە هەر هاوین هات تر وەرزی بێکارەباییش دەست پێ ئەکات لەگەڵ بێکارەبای زستان چۆنە؟ وەڵایی تر چ بکەین ڕاهاتوین لەگەڵ وڵاتە لەگەڵ عێڕاقا ڕاهاتوین بە شتەکان. یانی ئەگەر هاوینێک کارەبا باش بێت تەبیعی نییە. نەوەڵا سەیرمان لێت. لە جەژن و شت بێ. وەڵا ئێستا زۆر ئەمساڵ باشە یانی لە خوا بەزیاد بێ کارەبا باشە خۆمان سەیرمان لێت. وەرزی هاوین لەگەڵ هاتنی پلەی گەرما بەرزەبێتەوە. جگە لەوەیش کە پلەی گەرما لێرە بەرزەبێتەوە، بێ کارەبایی یەکێکە لەو کێشە گەورانەی کە هاوڵاتیانی هەرێمی کوردستان بەدەستیەوە ئەناڵێنن کە نەبوونی کارەبا وا ئەکات نەتوان ئامێرەکانی فێنککەرەوە بەکاربێنن بەڵکو لە جیاتی ئەوەی مۆلیدە بەکارێنن مۆلیدەکەش هەندێک جار ناتوانێت تەحەمولی ئەو ئامێرە فێنککەرەوانە بکات کە بەکارێنن بەڵام لەگەڵ ئەوەشدا هاوین وەرزی پشووە وەرزی کۆمەڵی میوەیە کە زۆرێک لەو کەسانی دواندمان باسی میوە خۆشەکانی هاوینیانە کرد بە تایبەتی شووتی کە زۆرێک لە ماڵەکانی ئێمە ئەو میوەیە بەکارێنرێت چونکە هەم لە ڕووی تەندروستی هەم وەکو تام و لەزەتیش تام و لەزەتێکی زۆر نایابی هەیە هیوادارین وەرزی هاوین وەرزێکی پڕ خۆشی و شادی بێ بۆ هەموو لایەک پەیامی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.